Gula bağdır yarın gelecek gerengi iku iro hatin vergertin de civina incimena vesirande. Seluk vezir Mesrur Barzani yani juvan heviyen gud hatı kırın zedetir bilyard bir jüvendiyen valatiyen harima Kurdistan'ı da gam. Beguman. Hürgüliyen ve şey hem de eğer Doktor Ali Yerişi seluk civata farizgah ve diğeri bigrindez ve gayratı yıkak yani. Zor spas. Şükran başka bir zaman. Zor spas. Hatı bu bak. Bala. Mavaki zor havalatiyani harimi Kurdistan ile jöy guşara ki sakti hükümeti Bağdan batayibeti ki babarini muşe havalatiyani her vaha ferman baran ona nerdin ilayen Bağdawa. Balam bariyarakani seluk vezirani hükümeti harimi Kurdistan jörek de dılniyayı daya havalatiyani. Am bariyarana ta çın da lebirjondi havalatiyani da gringa. Bala. Zor spas. Tabağın dışkoşi ile cenabı سروك وزيران كاك مسرور دكين كا او بريارانا فعلا لزي خوي بو و دزانين امان زي حكمت سقام زيري دارايا بو فرمان بران بو ماموسايان بو سرزم هاولات يعني خوشويس لكاسب كاران فا امر يارانا براستي دل خوش كربو و لزي خوي بو و دبينين توانا كاني زنابيان كا شو روش هموي لسر يك دانا بو اوي بتوانين سخامجيري دارائي لا وبواري ابوري مستقر لهريمي كردستان دروز بكين وهم امان زمان اوي كوا بتوانين دات پروري کوملايتي لسر استي جياني هاولاتياني هريمي كردستان دروز بكين كالي نوها جالي بغداد باب مخابني باب وكيكو يعني سپاندنا برياران سر هريما كردستاني قدكرنا بچا موچا اف بریارین سلوک وزیر گودان نها و دکی کو اف کریارین گو بغداد ده لحریم کردستانی سر ناکه خوی بدنیایی هاتو چوی و چونی برزیانو استش وفدی هجماری من لبغدایا او هموی بو اوی ام چشانا یعنی تار سر بکرین براستی او چشانا بشه چی زور خلچه چینا و خو من درستی دکا و دبینین او بریارانی رزدار مسرور بارزانی یست خلکانیک نیگران بو پی که لمصلحتی هاولاتیانا بلام خلکانیک پیان نخوشه که ام بریارانا دراوا یعنی بجدی امانا لداهاتو دا پشیمان دبنوا و بریارکانی بغداش بشه چی زوریان لدروی دستورن لدروی یاسا و رسا کانن هر بوی دبینین رزدار محمد شیع سودانی سروک انجمن وزیرانی بغداد لسر همو گرفتکان دیت میدانو براشکایی با پی یاسا خسکاندکان بلام لیره و لوی وزیریک یا کسیک یا پرلمانتاریک عرقلیک یا بربستک داویتا بر ری او بریارانا کده براستی بریارکان یا زور لدروی یاسان زور لدروی دستورن بریاری تاک شخصیه لگدانوی تاک شخصیه بمرامی اقلیمیه هموشیان هدفیان ناس قامجیری دارایی لحریمی کردستان و بچوک کرنوی حریمی کردستان بلام اما پیان دالین او حریم بخوین شهیدان دروز بوا مستحیله لی بگرین بچوک بیتو دبی براو پیش بسید بله دکتر بشکل بریارکان لبرجاندی هاولاتیان بتایبتی لی خوش بونکان و هروا او ریجی که بریار لرسومات و باج لسر هاولاتیان نمیند بتایبتی اوی که بولی خوش بونی رسومات شاروانی بتایبتی کری او کسانی که لی شاروانی کری چین لصدا بیست اما چه کاریگری هست لسر بجوی هاولاتیان لک امکات داده بتایبتی بله طبعا اما کاریگری راست خودت چیت سر هر خیزانک لا اکید با وردکاری و بله وردکاری بانمونا استا نخوشخانه هي كري سالاني 30 مليون 40 مليون دينارا اما ستابيست لي خوشبوني بو بكري بنتيجة يعني بارغراني لسر وبرين رك كم دبيتو بمش كري ودس حق ودرمان وهموش كان هرزان تر دبيتو بويا لا لا لنا بازار كان كام كري داد الشيء رسومات داد الشيء طبعا تاثير لسر كالا كان دكا كالاش بو شيء بو خزانه كان بوی اگر بین سرورده کاری خلق بگشتی سودمند لو بریارانا بلان بریارکه لری شاروانی وده چه یعن لری چاودیری جبه جکرنی ام هنگاوانه دکن چاودیری کانی زور آسانه براستی چونکه هم خودی وزارتی شاروانی لری لجنکانی خوی هم پارزگای هولیر باوردی چاودیری دکن و کارکانش جبه زیده کرن چونکه اما بریاری سروش انجومنی وزیرانه بریارکان راست و خول بیانی و دست جهت بارزی وزی کردن و خلچیش اوانی که و قرزارن براستی است کلی خوشبون یا سطح بیز بکره و یعنی کاری چی زور باشه خلکه توانه اینه بو بیده که ده سطح بیز تیر خوش ده به
دەچێ مووسەکەدەدا ئێمە زۆر وەبەرهێنەر زۆر لا بابلین لاوانی ژووری بازرگانی چێشیان هەبووە لە لێخۆشبوونیان لە زەرائی بابلین لە پێشمارکردن کە لە وەزارەتی کار ئەگەر پارەکەی لە وەختی خۆی نەدا هەندی بە پێی یاسا دەبێ زیاتر پارە بدا زەریبەی دەکەوێتە سەر ئەمجا ئەمانە هەمووی لێخۆشبوونیان لۆ دەرکرایە کە بە ڕێژەی سەتا بیستەمە کارێکی باشە و دەچێتە بواری جێبەجێکردن و بە شێوەیەکی گشتی دەچێتە سەر ئەوەی کەوا بتوانین دادپەروەری کۆمەڵایەتی و ئابووری جێبەجێبکەین تەسیرابێ بازارێکیت بێکەکەیان یعنی بە دڵنیاییەوە تەسیرەکەی ئەوەیە کەوا بازار بە شێوەیەکی گشتی هەمووچە دەبێتە بازنەی ئابووری دروست دەبێتەوە هەم ئەم بڕیارانەی کە شارەوانیە و ئەوەی پیشەوەرانە ئەمانە هەمووی دەبێتە هۆی هەرزانبوونی کاڵایەکان بە تایبەتی گۆشت کە ئێستا دەبینین لە ئاستێکی نرخی زۆرە و خێزانەکەم دەرامەتەکان توانای کرینیان نیە کە بێت و لە سەتا پەنجای ڕووسوماتەکانی هەڵبژیرێ ئەمە مانایوێ بەلایەنی کەمیەوە سەتاسی سەتاچل لە نرخەکەیدا دەبەزێت بەڵێ بڕیار دراوە بە دابەشکردنی زەوی بۆ کەسانی کە سوودمەند نەبوونە بەو فەرمانبەرانە بە تایبەتی کەستا بارگرانیەکی زۆر لەسەر بنەماڵەکان و فەرمانبەران هەیەوانەی کە موچەوەیان مۆر نەگرتووە ماوەیەکی زۆرە ئەم بارگرانیە تا چەندە کاریگری کرد بۆ سەر هاوڵاتیان بە تایبەتی ون بەم بڕیارە هاوڵاتیان چۆن دەتوانن جارێکی دیکە متمانە بە دڵنیاییەکانی حکوومەتی هەرێم بکەنەوە چۆن شەڕی مافە دەستوریەکانی خەڵکەکات لەگەڵ بەغدا بەڵێ لە ئێستادا ئەم خاڵەیان لە خاڵە هەرە گرینگەکانی ئەم بڕیارانەیە کە دابینکردنی زەوی بۆ فەرمانبەران و مامۆستایان ئەمە بەڕاستی دەبێتە هۆی جولانەوەی بازاریش چونکە هەر فەرمانبەرێک چەند ساڵە ئەم پرۆسەیە ڕاوەستایە دەتوانم بڵێم لە ساڵی 2010 پرۆزەی دابەشکردنی زەوی بە تایبەتی بەسەر فەرمانبەران و مووچەخۆران ڕاوەستایە لە ئێستادا ئەم خاڵە خاڵێکی زۆر گرینگە فەرمانبەران دڵیان خۆشە لەبەر ئەوەی ئەگەر کرێتیە دەبێتە خاوەن پارچە زەویەک یعنی لە کری نیشتە جێ و بارگرانی نیشتە جێ قورتار دەبێت و شارەوانیش لە ئێستادا و بەر لە ئێستاش کۆمەڵێک زەوی ئامادە کردیە بۆ ئەم پرۆسەیە و کارێکی زۆر زۆر گرینگە بەڕاستی دابەشکردنی زەوی و ئەماش بە قۆناغ دەکرێت بەڕاستی خەڵک زۆر دەپرسێ چۆن دەبێت ئەم بە چ شێوازێکە ئەمە ئەو زەویانە بۆ ئەو کەسانەیە فەرمانبەر یان مامۆستا کە ئەوانەش کە سوودمەند نەبوونە واتە پێشتر زەویان وەرنەگرتووە یان خانوویان وەرنەگرتووە یان لە حکومەت سوودمەند نەبوونە بە شێوازێک لە شێوازێک بۆ نیشتە جێ بوون ئەوانە هەموویان شمۆریان لە سنووری پارێزگای هەولێر بە چ شێوازێکە و زەویانە کە دابەش دەکرێت تا چەند ڕێگە پێدراوە هاوڵاتیان دەتوانن دواتر مامەڵی پێوبکەن سوودی لێ وەربگرن هەموو شتەکان یاسایی و قانونی بۆکو خۆی بەڕێوە بچێت خۆی ئەو زەویانە لە شارەوانیە ئەگەر زەویەکە تێرای هەمووی نەکرد بە دڵنیاییەوە شارەوانی لەگەڵ کشت و کاڵ و لەگەر تاپۆ هەماهەنگ دەکەن بۆ کوژاننەوەی زەویەکان اینجا نەخشەیەکی مۆدێرن دابندرێ بۆ ئەو زەویانە دواتر دابەش بکرێ کە تاپۆ کرا بەسەر هاوڵاتیەکەیان فەرمانبەرەکە ئیدی مڵکی خۆتی دەتوانێت کڕینی فرۆشتنی پێ بکات ئەمە کارێکی زۆر زۆر گرینگە بەڕاستی دەبێت زۆر بە ئومێدەوە لێ بڕوانین چونکە چەندین ساڵە سەرجەم فەرمانبەران و مامۆستایان ئینتیزاری ئەم خاڵە دەکەن پێشوازیە وڵاتیان چاوا بوو زۆر دڵخۆش زۆر زۆر دڵخۆش بوون بەم خاڵانە یەک موچە بەرەبەری جێژنەیە کە سەرباری ئەوەی کۆمەڵێک ڕێگری لێکرا بەڵام دەبینین بە جوهدی ڕێزدار مەسعود بارزانی و بە تیمی وەزارەت کە هەنگاوێکی باشی هێنا ئامادەکردنی خۆ ئامادەکردن بۆ مووچەی مانگی سێ ئەمە دڵخۆشکەرترە دیسان کە ئینشاءاللە بەرەبەری جێژنەیان لەگەڵ جێژنەیان دوای جێژنە ئەم مووچەیەش بدرێ ئەمە خاڵێکی گرینگە بە دابەشکردنی زەوی و لێخۆشبوون لە کرێی ئەو ڕووسوماتە و هەروەها پیشەوەران بەڕاستی پیشەوەران دەستگرتنیان بە ینی لەو لێخۆشبوونەی کە قەرزیان لەسەر حکومەت لەسەرەوانە لە هەموو بوارەکانەوە ئەمە کارێکی زۆر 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 گرینگە هاوڵاتیان زۆر دڵخۆشن ئەگەر سەیر بکەی ئەوڕۆ بازار حەرەکەشی تێکرد چونکە بەڕاستی ئەو هەموو قەرارانە هەمووی لە مەسلحەتی خەڵکی دانیشتوانی هەرێمی کوردستان بە تایبەتی ئەوانەی کەوا کاسبکارن و لە ئاستی بژێوی ژیانیان تۆزێ ئاستەنگ هەیە
باشه به حال گرتنی او رسومات بون منابو هنانی گوشت لبروی استل بازار کان دا گران نه خکه کم بیت هاولاتین دتوانن سودمن بن لی ام جمو جولا ل بازار هم کاریګری دکاته سر داهات وهم ابوری هریمی کوردستانش به گشتي به تایبتی چون دکریت امانه به بسریته بو کی بجوی یعنی هاولاتین رکه تو خو طبعا گوشت قیمته چی هي او قیمته بشه چی زوري لا رسومات لها وردکرنا لا کری گواسنویا تو کل سطح پنزار رسوماتی لی خوش دبی و تا نزیکی لسطحی تاکو سیوپنز ل نرخ کی داده بذه چون که اتوماتیکی عرض و طلبه ولی که تو به هر زمان بینی و بدرنیایی به هر زمان ترده فروشی و ناتی یعنی با سعری پیشتره بیده ولی آن طلبیشی نبی و منافسه ل بازار دبی باید ماده بته های دروزبونی بازنی اقتصادی یعنی هاولاتی زیاتر گوش دکره تازیر کن زیاتر گوش دینن و او معامله بردوام ده بی او بازنه و حکومتش لیرانا ستا پنزال رسومات که هر ماه ایش لیر قازان زکا باید ام جورا بریارانا لمصلحتی سرزم تویجکانی کومالگاه چلا بازرگان، چلا اوی بکار برا، چلا حکومت یعنی بجدی ام هلویستانا و لتوقعی امدانا بکا جنابی رئیس‌دار مشهور بارزانی هرچند دنیا لامن اسبق بریاری داره که ملک یعنی بریاری لذی و لمصلحتی هاولاتیم بی بلام او یعنی سپرایز بود به نسبت اجمرک زیده یا بریاران دان صبح که وی وارد جی بی جی کردنی دکه کار اما لذی بازی کردن لسپینی را امبارانه همید است لذی بازی کردن موتال لسپینی و وزارتی دارایی پلان و برنامه خوی دادنی بوده باش کردن وزارت شهرانی خوی آماده کردیا تلا ری داشت کردنی زیبایی کم بسر فرمانبران و ماموستایان و تلا ری آورسوماتا داوزاندنیان. چون که آورسوماتانش کاری چی باشه خلقه چی زور مصاطحه کریگرتی شاروانی آمانه همی آسان کاریم بوده کری و خلق زیاتر بر روی دانی کریکانو و آو قرضانی لسریتی داره. که کلی پرسه که من ایدن هم بیانی رئیسدار ریباز حملانجی ایروت کردستان بیش چهار ده بحث کرد. گفت که امریکا جه سرکو زیری عراقی را دیار کریه پیش دوری امریکا دوی پروبلمین دینا بینا حولی رو بغدای دو ورن شاره سرکر یعنی بچاره سرکرنا وان پروبلما و هر وها اف بریاره گو هاتی داین یعنی لحرم کردستانی کارگریاوی چاواد خوی اما دبی لو بزانین که رزدار مسرور بارزانی او سردانی بو امریکای کرد برلا سردانی سروچی انجمنی وزیرانی عراق اما پیمان دله اوراق کانو بابلین چشکانو پروبلمکانی هریمی کردستان استل سرمیزی گفتوگوی لنیوان انجمنی وزیرانی عراق و امریکا فاما براستی رنگدانوی خوهی بو سرسری چشکان اما دزانین امریکا زخد لا او دکاتو که با پی دستور معامله بکره و بغداش سروک وزیران براستی محمد شیع سودانی اویشان به پیاسه حل سکوده که بلام اوی چیشه گرفته کن للاین هندیک پرلمانتاران للاین هندیک وزیران اوانه دروز دکرین بربستی بوده کرده اجینه هر زاره که وفدی حکمت ده سه تبغده سرزم چیشکان سار سرده که دواتر پاشماوشتر بربستی دخریده اما براسی چیشکه بلام اوی زید الخوش کریه اما چونی او زاره بربسته کنی همو یک لایی کرده تو و چونی سروک وزیرانش بو امریکا هر همو چشکانی که استل سر میزی دانستاندنی امریکا و عراق میزی بابلین پروبلمکان و چشکانی هریمی کردستان اویشان لوی همو چهار سر دکره بایم اما دلنیان که برو عبوریه چی باش برو استقراریه چی باش برو کردستانیش بهزده چین و اوش براستی دلخوش کرد با همو توی جکان بله براز دکتر علی رشید سرکی انجمنی پارسگاه هولیر زور سپاس سپاس خاطر بله سپاس سپاس جمال زور سپاس با ایوه بخیراتی